هم دیارکردنا پتر کریستین خو زیاتر پیشاکن بو نجدارا شلاگریش وج بو نجدارا پتر بو لای زانستی پیشکفتن نجدارا جوه گله گرینگه و هم خولن گرینگه بو قطابین کلیجی کلیجات زانانی مشارکت کن براستیوان زانستی پیشکوی شاركت في المؤتمر شركات عديدة لمواد طب الأسنان وأجهزتها. الغرض الرئيسي من المؤتمر هو للتعريف بالمنتجات الأسنان ومنتجات الشركات الدولية والعالمية المختلفة لتسويق المواد ولمعرفة الأطباء بالشركات وإنتاجاتها المتطورة وأهم التحديثات في مجال طب الأسنان. هاتومە ئێرە کاتە دەگەڕێمەوە هەولێر هەموو جارێ ماسی بکڕم لێرە بەعین بە بۆچوونی من دەگەڕێت و بۆ ئەوەی کەوا ئەو منتیقە منتێکی شاخاویە ئەو جیا و شتێک کە لەو منتیقەی دەخەوە قەنەعەتمان وایەکەوە شتێکی تەبیعی و سروشتیە ئەو چیانە و لەو چیانش کاتێک کە ئەو جیایی دەخۆن پێما وایە زۆر جاران هەر دەرمانە چونکە ئەو جیانە دەچێتە ناو پێک هاتەی ئەو شیرەیە ئەو شیرەی دەبێتە ماس و دەیخۆی. ئێمە وەکو دانیشتوانی گوندیکانی ماران بژێوی سەرەشیمان لەسەر ماست فرۆشتن و ئەو کاسبەیە ماست ڕۆژانش کە دەیهێن ئێمە هەندێکی بڵێن ئیگامێش شتەکەی بە زۆری لێرێ ینی خەڵک گامێشی زۆرە لێرە ماستی مانگا و مەڕ و بڵێن شتەکانی تریش لە دەرەی دەیەکە دەیهێنین خەڵکی شارەکانی هەولێر و سلێمانی ڕۆژانە سەردانمان دەکەن کە یەکێ وایە بە تایبەت لە شەقڵاوە دێ لە سلێمانی دێ ئەم شەو لەژێر ناوی ئەنجومەن ئەدەبی مەریواندا کۆڕەشارێکمان بەڕێوە برد زیاتر لە شاعیرانی خۆشەویستی مەریوان کاڵکمان وەرگرتووە چونکو دەرفەتی ئەومانە نەبوو کە فەراخانێکی گشتی بدەین ناوەڕۆکی شارەکان هەموو دەنگەکانی تێدایە بۆ نمونە لەسەر مافەکانی ژنانە بۆ نمونە لە شاری نیشتمانی تێدایە شاری ئەویندارانی تێداوە من وەکو بەشدار بوو یەک بە خۆشم شعرم بوو شعرەکانم زۆر بە قەوی بینی شکر بۆ خوا کە شاعران ئێمە بەتوانان و ئەمە لە توانایی ئەو کەسانەوەیە کە لە ئەنجومەن ئەدەبی مەریوانە فعالیەتیان هەیە و کلاسهایەکیان هەیە و کارگاهایەکیان هەیە بۆ شعر ئەمڕۆ گەشتێکمان کرد لەگەر گروپی ناوداران بۆ چیایی حەسەن بەنگ جوێکی زۆر خۆشی هەیە ساردە و بەفراویە و بەفرەکی باش باریەم پاش ئەوەی 2 سەعاتان ڕۆشتین بە پێهێستانێک کە کاتی نیوەڕۆی نانەخۆین لەگەڵ جەماعەتەوە قەرارە بەرەو دوودکەکە بڕۆین. من وەک فۆتۆگرافەرێک ئەمڕۆکە لەگەڵ گروپی ناوداران هەستاویم بە گەشتێک بۆ چیاکانی حەسەن بەگ لەم گەشتەدا شتی زۆر ناوازە و جوانمان بینی و من وەک فۆتۆگرافەرێک گەر بمەوێ کارەکانم باشتر و جوانتر بی لەمڕۆ دەتوانم کاری جوان و باشتر بکەم.